خاوەنی ئۆتۆمبیلە بێسەرەتاکان لە بەردەمی پارێزگای سلێمانیدا گربوونەتەوە، شەقامەکەیان داخستووە و داوای ئەوە دەکەن کە بڕیارێک لەبارەیانەوە بدرێت. کە ئێستا لە بەردەمی پارێزگای سلێمانیم کە چەندین ئۆتۆمبیلی خاوەنی ئۆتۆمبیلی بێسەرەتا لێرە. سڵاوە لێبێ، ئێوە هەڵوێستان چییە بێ ئەگەر هیچ بڕیارێ لەباری ئێوە نەدرێت و ئەوەی کە دەست بگیرێ بەسەر ئۆتۆمبیلەکانتانە؟ بەخێراتنی کەناڵەکەتانەکەم. بەڕاستی من وەکو پێشمەرگەی قسەم بۆ بەرانەش کرد. وەڵای هەڵوێست چییە؟ هەڵوێست ئەوەیە کە ئەم هەڵوێستانە کە ئەیبینی بەردەوامە بێت. ئێمە ناتوانین بۆ نمونە هەڵوێستی تونگ بنوێنین بەرامبەر هاوڵاتیانی خۆمان. ئێمە چاوەڕێکین لە بەرپرسانی ئەم شارە کە بەتەنگ ئەم داواکاریانی ئێمە بێن و شتە بەڕاستی کارێکی ئاسانە، کۆدێکی ئاساییشە لە ڕێیان ئاسایشی هەموو گەڕەکانەوە کرێ، یان بۆ منە ڕقم بکرێت. ئەم سیارانە بەڕاستی زۆر لەم سیارانە باشن کە ئێستا لە سجادەکان کە ئەیبینن ڕۆژانە چی کارەساتێک ئەنێنەوە. من 4 ساڵم سیارانە پێ تەنانەت تا ئێستا ڕۆژی لە ڕۆژان فیوزێکی نەسوتاوە کە بڵێم خەلەلێکی گەورەم بۆ دروستکە. بەڕاستی زۆر لەمانە باشترە. ئەم کاری ئێمە زۆر ئاسانە، بەڵام نازانم بۆ تا ئێستا بەرپرسان نەهاتون بە دەنگمانەوە، بۆ خەمێک لەم هەموو فەقیر و هەژارە ناخۆن. بەڕاستی ئێمە ئێستا لە بەردەم پارێزگاراین. بەڕاستی ئەگەر کاکەڤاڵ لێرە ساڵۆنێک بکرایەتەوە یاخود بازار ڕێبکرێتەوە شەقردێلەکەیە بڕێ ببینە ئەم عەشاماتە هەمووی لێرەیە، تا ئێستا نەیتوانیوە بێت بزانێ خەمی هاوڵاتیانی ئەم شارەی چییە. باشە چەندێکە تۆ ئۆتۆمبیلی بێسەرەتاو پێیە؟ 4 ساڵە پێمە. چەندێکە لە ماڵەوە ڕاوگرتووە؟ تقریبا وا 35 36 ڕۆژە لە ماڵەوە ڕام گرتووە کە بە تەکسی هاتوو چۆکەم، پێشمەرگەم، ناتوانم بچمە سەکارەکەم، بشم یاوێ تەکلیف لە برادەرەکانم بکەم یا بە تەکسی بڕۆم کاوەش حاڵی موچەکەیەکەی بینی. باشە ئەگەر هیچ بڕیارێ لەبارەیەوە نەدرێت و دەست بەسەرداگرتن بەردەوام بێ، ئێوە هەڵوێستان چییە بێ؟ وەڵی هەڵوێستەکەمانەوەی تر بە کۆی دەنگەوێ بڕیارێک لەسەر ئەو وەزعە بین و لێرە ناتوانم من وەکو خۆم هیچ بڕیارێک بم. دەستەکانە خۆش بێ. بەڵێ لێسادا خاوەنی ئۆتۆمبیلە بێسەرەتاکان لە بەردەمی بینای پارێزگای سلێمانی گربوونەتەوە کە شەقامی بەردەم پارێزگایان داخستووە. ئەوەی کە هەیە لە ئێستادا ژمارەیەکی زۆر لەو خاوەنی ئۆتۆمبیلانە کە لێرن، ئەمان زیاتر ئەو خاوەنی ئۆتۆمبیلانن کە لێرە ئەیانەوێت شتێکیان بۆ بکرێ. سڵاو لێبێ، داواکاریەکانی ئێوە ئەگەر جێبەجێ نەکرێت هەڵوێستان چییە بێ؟ وەڵای هەڵوێستی ئێمە چییە؟ ئێمە نامانەوێت پشێوی دروستکەین، ئێمەش خەڵکی ئەم شارین، خۆمان بە خەڵکی ئەم شارە ئەزانین، بەڵام داواکارین بۆ ئێمە زەرەرکەین. کاکە کێ هێنای؟ ئێمە هێنامان ئەم ئۆتۆمبیلانە؟ ئێمە نەمان هێنا. ئەم ئۆتۆمبیلانە هاتنە ناو شارەوە، مەعرەزیان بۆ کرایەوانەیە. کاکە لە کاتی دەنگدانە بانگەشەوەیانەکە کە بۆشتان ڕقەمەکەین. ئێ خەڵک کڕی، خەڵکێکی زۆر کڕی بە قازانجەوەی کە ڕقم کرێت و نەجاتیان بێ. بەڵام تو ئێستا هاتی ئەڵێ ئۆتۆمبیلەکان دەست بەسەراگرن بۆ بەس ناو سلێمانی. کێشەکەی بۆ بەس ناو سلێمانی هۆکار چییە؟ باشە ئەگەر هیچتان بۆ نەکرێ هەڵوێستان چییە بێ؟ وەڵای ئێمە نوێنەرەکان بڕیارێن، ئێمە ناتوانین هیچ بڕیارێ بن، بەڵام قبوڵ ناکرێ بە هیچ شێوەیەک. ئێمە ئامادە نین ئۆتۆمبیلەکان چەندێکە پیاوە ئۆتۆمبیلەکە و؟ من 7000 دلار. 7000 دلار ئێستا چەند ئەکات؟ ئێستا ئەگەر 5000 دلار بکە 20 وەرەقە لە ژێرەوەی. چەندێکە ئەم ئۆتۆمبیلە و پێیە؟ من تقریبا 3 ساڵ و نیوە بێت. مەلیکەیە؟ شاینێ. کراون ڕۆیاڵ ساڵ. باشە بۆچی زیاتر ئەو کەسانە لێرەن کە مەلیکە و شاینەیان پێیە، ئۆتۆمبیلەکانی دیکە نایەن؟ ئەسانی چۆنە ئەم سیارانە زیاتر بڵاوترن. خۆی 70,000 عیلەیە، 70,000 ئۆتۆمبیلی بەسەرەتا هەیە، لەم 70,000 35,000 شاینە و مەلیکەی. یعنی ڕێک نیوەکەی بەر ئێمە کەوتووە، زۆرترینی لای ئێمەیە. ئۆتۆمبیلەکانی کەش پیانەوە دیار نییە کە بێسەرەتان. بەڕاستی ئەمە ڕاستیەکەیەتی. دەستەکانە خۆش بێ. بەڵێ ئەوەی کە هەیە لێسادا کە هاوڵاتێکی زۆر لە بەردەمی بینای پارێزگای سلێمانیە گربوونەتەوە داوای مافەکانی خۆیان ئەکەن. ئەمان داوا ئەکەن کە چارەسەرێک بۆ ئەم بابەتە بدۆزرێتەوە، ئەوەی کە ئەو ئۆتۆمبیلانی کە هەیەە توانن بیگەڕێنن بەسەر ئەوە من پێشم بۆ دەوم بیت بەسەر ئەو چەنا خەڵک هەیە ئەوە هەیە خۆ ناڵم کاکە ئەو خراپانە بگرن، ئەگەر ئەوەی بێ ڕەقەمە سوڕەتەوە جامی ڕەشە بە ئەوانە بگرن تا پانیان کەنەوە. من بە ساری ترامشو بە تەکسی. بەڵێ ئەمەی کە ئەیبینن کە ئۆتۆمبیلی سڵاوە لێبێ، ئێوە هەڵوێستان چییە بێگە هیچتان بۆ نەکرێ؟ وەڵا هەڵوێستمان هەموو ڕۆژ لەسەر جادا ئەبین و جادا ئەگرن و خێمە هەڵەدەین. هەڵوێستی ئەومان ئێمە بەتەما ئەوەی. دوای ئەم بڕیارانە چی لە ئۆتۆمبیلەکە کردووە؟ وەڵا لە ژوورەوەی کەرنتینەم کردووە. باشە تا ئێستا قسەتان لەگەڵ لایەنی پەیوەندیدارە کردووە، چی جواب باونەتەوە؟ مامۆستا سوارە ئێمە نوێنەرمانە، مامۆستا سوارە وەتە نهاتۆ بۆ ئێرە. بەڕاستی دەبووە بەهاتە حاضر بووایە، بۆ نایە دوو قسە بکات. ئیتر ئەوەڵێ بەیاننامەم نووسی و هیچیشی دیار نییە هەر دەڵێ چاوەڕێی حکومەتی ئەوە ئەوە دوای ئەوە دوای ساڵی تازەش ڕۆژ ئەمڕۆ چەند مانگە کاکە ئیتر بەڕاستی داوا لە حکومەتی هەرێمەکەین داوا لە وەزارەتی نەوخۆکەین داوا لە کاک پاڤێڵەکەین داوا لە کاک قوباد دەکەین ئەم کێشەمان بۆ حلکە خەڵک تینی بۆ هاتووە خەڵک کرێ چییە بەڕاستی خەڵک کرێ چییە ئەی چی بکەین کاکە ئەی بە چی ئەم شۆکەین بە تەکسی ئەم ڕۆژێ 5 کرێ تەکسی بین ئەبێ 15000 بی بە کرێ تەکسی من داوامم هەیە یەکێ پۆلیسە یەکێ ئاسایشە یەکێ مرورە ئەی قوڕبەسەرانە ئەوە تا دامەوە نایرش بێ بۆ بۆ ئێرەش ئێستا کەس ئۆتۆمبیلی نییە ناوەگە خۆی کەس نێنەوە باشە باسی ئەوە دەکرد ئەوت ئەی سووتێنم چیە سووتێنی سارەکە خۆمە سووتێنم بۆ جاران چەند ساڵە کێشەی نەبووە لەبەرەوە من توماگە ئاسایش بێ بۆ ماڵەوە یان تووشم بێ مەخسەر بێ بۆ ماڵەوە ڕێک شقاتێک بەنزینیشم حازر ڕێگەی سووتێن بەس بەردەم دەرگاوی سووتێنم ئەی سووتێنم باشە مە ناوێ بە زەرەر بۆ تۆ با بێ بە زەرەر ئێ بۆ ئەو بیبات ئەیکا بە ئاسن و ئۆتە حیزی گەراجەکە پڕ پڕە لە سارە و لە ماتۆر ڕێک پانی ئەکاتەوە دوێنێ باریان کرد هەمویان پان کرد و بردیان ماتۆر ماتۆڕەکان ئۆتۆمبیلەکان بۆ ئۆتۆمبیلەکانیش تا ئێستا ڕانەگیراوە هەر ئاگرن و یان بن بۆ ئاسایی لەوێ ڕانەگرن. دەستەکانە خۆش بێ سپاس بۆ جەنابێ بەڵێ ئەوەی کە ئێستای بینن لێسەدا شەقامەکەیان کردەوە بە ڕووی ئۆتۆمبیلەکانە بەڵام بۆ ماوەی نیوکاژمێر شەقامی بەردەم پارێزگای سلێمانیان داخست کە ئەمە گربوونەوەی خاوەنی ئۆتۆمبیلە بێسەرەتاکان بوو لە شاری سلێمانی لە بەردەمی بینای پارێزگای سلێمانیدا و داوای ئەوە دەکەن کە چارەنووسی ئۆتۆمبیلەکانیان دیاری بکرێت و شتێکیان بۆ کرێ بۆی کە زیانمەند نەبن لەبەرەوەی کە لە سەرەتای مانگی دوانزەی ساڵی ڕابردووەوە کە بڕیارە دەرچووە بۆ دەست بەسەرداگرتنی ئۆتۆمبیلی بێسەرەتا لەلایەن لیژنەی ئەمنی پارێزگای سلێمانیەوە کە تا ئێستا زیاتر لە 100 ئۆتۆمبیل دەستی بەسەردا گیرا بەڵام لایەنی فەرمی تا ئێستا هیچ ئامارێکی لەسەر ئەم بابەتە بڵاو نەکردووەتەوە.